اذ قال لهم اخوهم لوط. ئەمە مانایەکی زۆز وردی تێدایە، زۆر جار باسم کردووە. کافریش برای ئێمەیە، کریستیان برای ئێمەیە، جوولەکە برای ئێمەیە، بتپەرست برای ئێمەیە، مانگاپەرست برای ئێمەیە، مشک پەرست برای ئێمەیە، بەرد پەرست برای ئێمەیە، بەڵام برای دینیمانە؟ نەخێر. ئەی برای چییە؟ برای نەسەبە. کلکم من آدم و آدم من تراب. بۆیە لێرەدا خودای گەورە لوط پێغەمبەر بە برای قەومەکەی باسەکا ناوێنێ، اذ قال لهم اخوهم لوط، اخوهم لوط، لوطی برایان. لە ئایەتێکی دیکە باسی ئەوانیش ئەکا، ئەوانیش برای ئەون، ئەفەرموێ وئیخوان لوط، وئیخوان لوط، وإلی ثمود اخاهم صالحا، وإلی مدین اخاهم شعیبا، وإلی عاد اخاهم هودا. سەیری کە ئێ هود برای قەومی عادە، کەچی لەگەڵەوە ئەو عاد کافرن. ثەموود برای ها صالح برای قەومی ثەموودە لە کاتێکا ثەموود کافرە. شوعەیب برای مەدیەنە خەڵکی مەدەنیش کافر بوون بەڵام برای چییە؟ برای دینی نییە ئەگەر لێ بێ برای دینی نییە. چ کاتێ ئەبێتە برای دینی تۆ؟ فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزکاة فإخوانکم فی الدین فإخوانکم فی الدین.